sevallı, şirin yavan sevallı, toglu zehir siliye, toglu zehir siliye, devi tovi renenle, yar bi tovi renenle, oh vari go. خوش بیت اکبر زد. خوش استان. سلامتان لب اورتان باش. لبرنامه کینوی و تایبتی کورسات مجازین لگالتان آبین. لگال هاو کارم کرد و آم برنامه تام پیشکش اکم. ایوارا باش کرد. ایوارا باش. خوش استان. سلامتان لب اورتان باش. امیواری برنامه کورسات مجازین تایبت با گورانی هورامی و تایبت با کالچری هورامیان و پاراسنی او کالتورا کردیان که سالانه چی زوره.
خزمەتە کەن بۆ کەلچەرەوە بە تایبەت لە ڕۆژهەڵات هەتا ئێستا زۆرێک لە پیشە کۆنە کوردەوارەکان ماونەتەوە. ئەمشەو پرۆگرامێکی تایبەت و جیاواز لەگەڵ ئەم ئازیز و خۆشەویستانە پێشکەشەکەین. سەرەتا سوپاس بۆ هاوڕێیانی میوزیسیان کاکتایر و کاگورایم و کاکاروان و کاکڕاستی و کاکڕەباس. دەستان خۆش و زۆر زۆر بە خێرهاتنی لالۆ فەرزاد فەرزاد مەهدینیا. زۆر بە خێربی سوپاس بۆ ئامادە بوونت. زۆر سوپاس بەناوی خوا سڵاو و حرمەتم بۆ ئێوەی عزیز خۆشەویست بۆ هەموو بینەر و بیسەری بەرنامەی کورسات ماگەزین. ئینشاءاللە کە بتوانین شەوێکی خۆش و پڕخاترە کاک ناسیح علی خەیا زۆر بە خێربی سوپاس بۆ ئامادە بوونت. جوانەکەی کورسات کەمیشە لە خزمەتی هونەر و کولتور و کەلەفۆنی کوردیا بوو. زۆر سوپاس. ئەم تەسبیحەت چی لێ بکەم ئێستا بدەمەوەیان؟ وەڵاهی بەمەی تۆ باشە چونکە من جلی کوردی مێ بەلایە بوو من باشە قەسوانەکەی. بەڵا باشە یەمەوە بە تۆ. باشە منیش ئێستا من یەک پرسیارە لێ بکەم. مامۆ گێتە مەژگە چییە؟ مامۆ گێتە مەژگە لەگەڵ برادرانی کورسات دێرەوە فەرزاد بۆ پێک. وەکو کورسات ئەمساڵ تیمێکی پرۆفشنال چوونە هەورامان. خۆشبەختانە منە و شەرەفەم پێبەخشرا گولانی لاقات لەگەڵیان ڕۆشتم لەوێ لەگەڵیان بووم. جا من کە چوومە کارێک و پرۆژەیەک و زۆر جددیم تایە لەوێ مەراسیمەکانی زەماوانی پیرشاریار کولێرەیەکە گوێزی تێکن پێڵن گێتە مەژگە. هەنیکێک بوو لە بەرگە سەرەکیەکانی زەماوانی پیشاریار. زۆر خەمم بوو برادران زۆر هیلاک بوون. ئیشی کەمان کردی بوو. زۆر خەم بوو بەیانیش سەعات پێنج وایە ئێمە لە ئیشا بووینایە. زۆر خەم بوو برادران خەبەریان نەبێتەوە. بە برادرێکم وتی بوو بەیانی خەبەرم کات تەلەفۆنم بۆ بکە. ئێتر بە خیاڵیەوە خەوتم لە خەومە ڕۆژ بۆتەوە هەتاو کەوتو ئێمە تەسوورەکەمان نەکرد و گێتە مەژگەکەمان لە دەست دەرکەوە. ئێتر بەدەم خەوە خەبەرم بووە قیڕانم لە ژوورەکە. لارۆ تۆ شووی هێنە یا بوو بە ستافەکەمان وانە؟ سۆچکەمان پێدا بوون نماز دایکم چشتی لێنا بوو لە جێی ڕۆبیێنەر هینی دانا بوو دۆشاوی توی دانا بوو کوڕەکانی جوایان زانی بوو ئەمە مدیلێ خواردویان زەنگیاندا دایکم وتی ئەوە ڕۆڵەوە دەشتی تۆ دۆشاوی تۆ بخۆن بۆ برنجی وتم لەوەڵای نەمزانی ئێژ لێ تێکچی بوو برادەرانیانیان ئەو ڕوبە هەنارەخر هەناری شیرین هەیە و هەناری ترژەیە بۆ ئەو هەنارانی ترشە لە هەرامانی کەن بە ڕوب زۆر بێت یکە لە بەرەدان کە خواری دوایە و تێزانی ڕوبە هەنارەکەیان دیارە هەنارەکەیان زۆر شیرینە دان دوسێ هەنارم بۆ بم چۆن داوە تەڵا ڕوبەکەیان زۆر شیرین بوو. زۆر بەخێربێن سوپاس بۆ ئامادە بوون. کاک ناسیح بە لە تۆ دەست پێکەم پاراستنی کەڵچەری کوردی بە تایبەت لە ڕۆژهەڵات و لای هەورامیەکان لە چ ئاستێکایە؟ بەڵای من لە قیمایە لە ئاستێکی زۆر زۆر باشایە. خەڵکی هەورامان و دانیشتوانی هەورامان بە تایبەتی ڕۆژهەڵات ئیتمامێکی زۆر ئەێن بە کولتور و کەلەپور و فەرهەنگی خۆیان. ئەتوانم بڵێم تاکە ناوچەیە لە هەر چاوپاچی کوردستان کە ئەو کولتور و کەلەپور و سروشتەی ساڵانی زوو وەکو خۆی ماوەتەوە و خزمەتیشی ئەەکەن بۆ لە شارانی ترکەم بۆتەوە لە شارانی کرد لە ڕووی بەهۆی خەڵکەکەوێتی هەست کەسکردن بە بەرپرسیارەتیە وای کردووە کە لە شارەکان کە کەم بۆتەوە لە هەورامان لە ڕۆژهەڵاتی کوردستان بایەخی زیاتر خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان و بەتایبەتی ناوچەی هەورامان زیاتر هەست بە پرسیارەتی ئەەکەن بۆ پاراستنی ئەو کولتورە و کەلەپورە و سروشتە جوانی کە وەکو خۆی بیهێڵنەوە. بەڵام لە ناوچەکانی کە ئەو بەرپرسیارەتیە کەم بۆتەوە ئەو هەستکردن بە بەرپرسیارەتە کەمترە و ئەو شوێنانە ڕوخێنن و یکەن بە نمونە بە بینایەکی تازە و مۆدرن خۆی ئەمەکن بە مردن لە بەشەکانی تری کوردستانە. بەڵام لە ڕۆژهەڵات و ناوچەی هەورامان لەوێ کە ئیشیکەنەوە بۆ نمونە سیانەی تیاکەن بۆ تعمیراتی تیاکەن لە بیناکانیانە لە جادەبانەکانە لە مزگەوتەکانە لە شوێنە گشتیەکانیشە کە ئیکەنەوە بە هەمان ستایلێکەنەوە. بەڵام تازەگەریکی جوانی شکڵێکی جوانی پێ بەخشن جوانتریەکەشی. پێش بەشداریکردن لە کورد ئایدڵ بابەتێکە نووسی بوو لەسەر گۆرانی هەورامی و بەرەو پێشچوونی. بڵێ من پێشتر ئیشی فیلم کردو لە تاران فیلمی سینەمایی لە ساڵی 2013 کە کاک سەباحی خۆشەویست مامسا سەباحی هەورامی فۆتی کرد من هاتمەوە بۆ کە بتوانم خزمەت بکەم. بە سوتفە من چوون بۆ سنە کوڕێکم بینی لەگەڵ هینی کرد و توژی کرد ڕۆژنامەوان بوو ئاغی پیری منیش وتم نگەرانی مۆسیقی هەورامانم دڵنگرانم بۆ ئەوەی هاتوومە سەوە کە بتوانم خزمەت بکەم. دوایەوە ئەو بەرنامەیە من چوون بۆ بروجێن شارێکی ئێران لەویا لە جەشنوارەیەکە شرکەتم کرد بووم بە یەکەم. ئەتر بوو بە هۆڵێک کە بتوانم خزمەت بکەم
و دوای او که نتیم بیم بکرده ایدل حقیقت ناو دیگه من دکه در مهارت و در روزنامه که دینم کرده وکو خونه بود یعنی اصلا وکو بیش یکی ام برنامه چینی و کامن متوانه زور باشه تم خوشه چینو لیبر همه چی ترد دوتریش صبح سکینو لسر هندگی من بیتی شو زورتین گرایم هم بوده چون که فرزاد بن نیاز به جمع هم بلب چه بود تراغه اتر دست من درسته مگه در تراغه گویلیه بگیم آل بنیم شو زورتین گرایم که بلیم اشی من بره لگل خواه بزر خسیم نه نه والا ادبه مخبره نه خزمتا فرمو Let's get it, hallelujah, hata salawa.
دەستان خۆش. دەستان خۆش. دەستان خۆش. دەنگار خۆش بێ. قربان لە لەگەن پێشکەشی جناب دی لە لەگەن. زۆر سپاس دەستە خۆش بێ. سپاس بۆ هاوڕێیان و سپاس بۆ ئەو گروپە جوانە کە گروپی هەڵپەڕکییان و سیا چەمانی هەورامانن دەست خۆشیان لێ ەکەین شەو بەشدارە بن لەگەڵمانە ویلاکیانەکەین سپاسیانەکەین. بابی مۆلای کاگ ناسیح. ئەمە تەسبیح حەوانیە؟ بەڵێ. ئەمە دیسێرێکمە تەسبیحم شوتیاتی. احتیمالی زۆرە نەدەمەوە. بەس باجارێ بخۆم بە ئامایدی بخۆ. جا باشانی تۆ مە بۆ بەرنامە هێناوە. نا، ئەمە تەسبیح ناکرم بە دەستمەوە خۆ. ئەسڵەن سەعات و تەسبیحم لا نامێنێتەوە، نیمە. بەس برادەر وتی ئەم شەوەتی بۆ بەرنامە ئەم بەدەستەوە بێت دوای بۆ بەرنامە. کاک ناسیح ناداتەوە، لێستەوە بیبە. بابێمە سەر پیشەی دەست ئەلەمەوە لە هەورامان لە ڕۆژهەڵات چۆنە؟ لە هەورامان وەکو خەڵکەکەی باسی ئەکات و ئەڵێن ئەگەر نەوت و خوێمان هەبوایە مەسەر بەخۆیمان ڕاگەیان. نەوت و خوێمان هەبوایە سەر بەخۆیمان ڕاگەیان. ئەنی هەموو شتێک دروستەکەن. تەسبیح، ملی ملوانکی ملی ئافرەت، جلی کوردی. سەبۆنم نام جلە بەرگی کە لە بەری منایە بەس کراسەکەم کڕیوە. هەموو ئیشی دەستی هەورامانە. بە کلاشەوە، بە گۆرەویەوە، بە شاڵەکەەوە. ئەمە چییە؟ فەرەنجیەکەوە. ئەمە فەرەنجیە. ئەمە فەرەنجیە. هەمووی ئیشی دەسانی خەڵکی هەورامان هەمووی لەسەر بژێوی دەستی خۆیژی. باشە پیشەکانی تر مەسەلەوەی کە من بینیوممە ئاشی بەردیمانەیە. ئاشی بەردیمانەیە. ئاشی بەردیمانێ بەتەمەندترین ئاش کە ئێسش ما و ئیشەکەات زەڕات و گەنم و جۆش ئەهاڕێت ئەیکا بە ئارد و خەڵکیش مەسرەفی دێکات و ئیسفادەی دێکات کە تەمەەکەی گرت بۆ ه ساڵەوە پێش. بەدادرێن کورسات فیچەریان لەسەر کردووە بینین شڵە لە ئاینندێکی نزیگە. کارێکی زۆر جوانیان لەسەر کردووە. ئەنیکێک لە کۆنتترین ئاشەکان دەتوانم بڵێم لە ناوچەکە کە 80 ساڵ تەمەنیەتی بۆ نە دەساڵی لێیە تەمەێکی زۆر زۆری هەیە زیاتر لە 100 ساڵ 200 ساڵ تەمەنی هەیە کە گەنمی پێەکەن بە ساوەەر. وەزائیدن ئێسش هەل دەوێ خەڵکی لێە دروستەکە ئەم بەردە گەورانن لە شاخی هێنن لێرە ئەم دەساڵ و ئەم بەردە ئاشینانان پێ دروستەکەن و خەڵکی بەتوانە هەیە لەوێ خەڵکی دەزڕنگی نێ لەوێ فیچەرمان لەسەر کردوون شاڵا لە ئاینندێکی نزیکا لە کورسات دەی بینن کە خەڵکی هەورامان چۆن بە ڕەنجی شانی خۆی و دەستیان بژێ و ژیانی خۆیان دابینەکەن. یانی بەس خەڵکی هەورامان بڵێن سوود لەم شتانە ئەبینێت یان ئەمە ئەینێرن بۆ دەرەوەش. بۆ نمونە تەزبیح ئەینێرن بۆ هەموو وڵاتەکان ئەینێرن. بۆ نمونە فەرەنجی ئەینێرن بۆ هەموو وڵاتەکان. جلو بەرگم شاڵانە ئەینێرن بۆ هەموو پارچەکانی کوردستانە بۆ وڵاتانی دەرەوەش. بۆ نمونە خەڵکی تۆ گەنجێکیت بۆ نمونە سەحافیەکی نەروژی لەوێ بوو لە تەعارفمان لەگەڵ کرد هاتبوو لەوێ تەقریبەن بایی 22 وەرەقە 2000 دلار شتی کڕی 200 دلار جلوبەرگی هەورامی کڕی بردیەوەتی بۆ مەراسمەکان لە وڵاتی خۆمان دەبەریەکەن. بۆ نمونە تۆشۆ تەسبیحایی بە من. بۆ نمونە تەسبیحم کاتی بە هەورامان بەسەر چاو سێ تەسبیحی دین لالە جەمابێ مەلای تۆ گرنگییان بە گۆرانی هەورامی بە ڕۆژهەڵات چ جای بە تایبەت لای ئەو نەوە تازە پێگەشتوانی کە ئێستا ئیتر بەرەو باڵغ بوون و گەورە بوونە ڕوون چۆنە یعنی هونەرەکەیان؟ بڵێ حەقیقەتێک هەیە کە لە هونەری ئێستای هەورامان ها لە مۆقعیتێکە ئەشێ هەنگاوێکی جوان و ڕێکوپێکی بۆ بنێرێت لەوەیە کە ئێستا فرێ فێر بوون خەریکان مووسیقی وڵاتێکی ترێنن شعری هەورامی یا سورانی خەنووسریە ئەمە پێ ئەڵێ مودێرنیزم یانی ئەمە دژمنی داهێنانە. ئەشێ ئەمە بتوانین ئەو مادەی هەورامیەکان کە ئیشی بوو نەکراوە حقیقەت گۆرانی هەورامی ئیشی مووسخایی بوو نەکراوە بین مودێرنی بکەینەوە کە من لێگرا بە وەزیفی خۆم بزانم دەستخۆشی کەم لە کاکرێباز سادق کە ئەو هەنگاوە بۆ دوودانە گۆرانی ناومانێ و ئیشەڵای لە داهاتوشە بتوانین ئەو فکرە جوانە کە بتوانین هونەری هەورامان مودێرن بکەینەوە بۆ مەعناکە ئەو ڕەسەنایەتی خۆی حفظ بکە بەڵام مودێرن بێتەوە وەکو ئیمڕۆ تێکەڵ مووسیخاوێت بە ئامێری شمشاڵ و کە مختەس هەر بە هەورامانێ و حتا من لە بڕێ کارەکانما من لەگەڵ مامۆستاکاوی فەقیزادە کارێکم کردووە بە ئۆرکێسترا وتمم بزانم ئەم هەنگاوە بۆ مووسیقی هەورامان سای یەکەم هەموو شتێکە هین کەم تاقی کەمەوە لە لازمە کە ئەو کەسانە کە قرارە گۆرانی بخوێنن سەر بەتایبەت لە هەورامانە دوورکەون لە مودێرنیزم بێن کاری مودێرن بکەن مودێرنیتە بکەنەوە کە ئەم مودێرنیتە دەبێتە باعیس داهێنان ئێستا مەسەڵەن من خۆم چەندان ئاوازی خۆم هەیە دامناوە کە ئیشەڵا دروستیانەکەم
حقيقتك هي شيء بو تفكروا ايما برونا برا شون موسيقى كردي بعام خليك دوشاري مودرنيزم بو فري هنرمندا كان مثلا موسيقي تركيا هاوردو يا بيجي موسيقي غربيان ولاتاكتيان هاوردو هاوديان بتيجي ستيستوراني يا جيجي سيهورامي اخوان انا بيان مودرنيزم وما تجي داهنانه اما يعني حقيقتك لخمان يعني غير غورانيكا تيك يعني اگر اواز ديكي للدروا بين انوانيا بلا هيج جاي قاعد كاين لا موسيقى او كوبي بيست من قفتكويكا كاين لسر بس نوي غوراني هورامي بميوزيكا بلا كوك اما جي بيدري غوراني هورامي بو شوازه خوشا كسر بس بي واتا بيوز نبي بيچ ميوزيكا كو او بس خوش كاك ناصح اتمنى بولاي براز ام تسبيحه اما تسبيحه تسبيحه ام جاله غني جام بتو تشبير وايدك لا غوراني كان وايدك كيف ناس تحب رازد وكو فوتوغرافر شو انت تواني وتا كلتور وسروشتي هورا من باريزي من خومكو فوتوغرافر هيك هميشا هول يوم ماوا دي با دي مال بمال بقرم بو ديكومنت كرديني او كلتورو كالبورو سروشتا جواني كالنا وشي هورا مانا هي خوش بختانا تواني ما تقريبا زيادة ال دصالة من خلكي كو كردنوي أشيف كردنو كو كردنوي دكومنتي أو كولتورو كلفورم ل رجالات كردستان ل باشور ل بارتكاني كي كردستان هم ولاي خم أشيفهم كردوا وخوش بختانا تواني ما لفستيفال نيد دولة كانا بجد دربم أمكارنا بنيرما دروي ولاد بوي خلكان بيانش سرشت كولتورو كلفورو سوچ جوانه کی هورامان کوردستان ببینین کراو بلم نه کراو بلم خمسردی کی تیابو من هول ما ان شاء الله همیشه وتوم من هیچ کاری به کوم کورتین نه والله من هول ما ولم کاری خو ما کمترین کوم کورتیم هبید هول ان شاء الله سروش تو کلتور او کلفوری هورامان او کوردستان بعم به دنیای درو نه خو کوردستان ش پشان به مو بیناسین ان شاء الله زور باش جواب نو سر تسبیح کنا بوورا پرسیار کی لا لوم کرد بس نوی گورانی هورامی به میوزیک مدرن و وکام جی پی ان گورانی هورامی به سروستی خو یو جوانه کا اوتریت امر رسمت تک ناس حقیقت که بشکانی من علمنا بشکانی تایبتی موسیقی هورامان زورن چند دانه بشی تایبتی لسیات شمانه لورده بزم لچپله ل بو ارز کم نخزمت شیخانه هر کام حقیقت استا بخاطر لبر جوان کان هر کام بو خوی اتوانی لفظایی که موسیقایی که مدرن بیخوینی ولی او اصالت خوی حفظ کرد نمونه اوی که تو گرانیک لب سر بخوینی تا گرانیک مثلا به سین بیت خب طبعا او جو فشتی جوان فرتر بر روی اروات و چه تغییری که تیابید تر دوباره وتن و دوباره کاری به نظر من جوانیه بلان بو شرطه او رسنایتی او دقیق خویا حفظ کرد زور باشا کاک ناصح سختی جیان لا هورامانی تخت کاریگری نه بوله سر کالبونوی او کلچره یان او کلاپوری که هيا نه بلاکس نو تو انم بلان بو سختی او هورامان جوانا بو سختی او خلقه کی زیاتر عشقان هيا بو پاراستنی او کلچره بو پرپیدانی او کلتورو کلپوره کل ناوشه که داره. کاریگری حکمتی کی جواز بسر ایو؟ هم حکمت کان همو کاریگریانه لسر ناوشه کان. بلام هورامان اکو عزم کردی توان روا اکو سر بخویی کی خوی هبید. یعنی شوازی کی خوی هیه. کلتور و کلپوری هورامان واقع کوتوا که دسلاعت کان ناتوان نزور کاریگری کن سری ناتوان نزور رولی آن هبید ل ناوشه کا. اتی لبر سختی ناوشه کا یک دو لبر خالک کی لما نالک و بیگر هتا و کنه گوریک هزب و بود پرسیارتی که که اما نشتیمانی خویتی اما کلتور و کلپوری خویتی ابی ام دیفاعیلی بکه ابی ام بی پارزی نمونه من که فرزادی که لو گنجانی که همیشه به همو کرد و همو هورامی کن شانازی پیو بکن که چو گواری گوی دایی که فروشتو یایتی بکتی بی هورامی و نالانی هورامی فیل خیانوی هورامی کردو نفسی خوی گوتو تو چو یایتی به لانی کلتوری و ادبی و روشن بیری بن دی به دغه راو خو به خلک کین اسان دوه منال یاوه یعنی اما هڅ کړنه به پر سیارتی اما چېګه شانازی به همو هره مګان و مکر دی سلام ده یعنی لکم پاتګانی کوردستان غنجګه به بیت هسته د بم کار چې
تکلیف داده کی بکار گوارگانی گوی داده کی بفروشید پیچه بیاب کتیاب و دیاب دی بیگران آودیانی که ماموسای نی آودیانی که خواندنی کردی لی قدرخه ام پیچه منالگان فری کردی خواندنی کردی بکار فری خواندنی اوی هورامیم بکار فری زمانی هورامیم بکات زور باش. یعنی خب کی وای کرد و؟ ام کاره یعنی اتهر گنجی چه بونو منشته کیو بکات پای گرنجی بن بخواندنی. و کو عرضم کردی نه گنجی که فرزاد می ناآب نمونه. صدان نمونی وامانی له هورامانو له کردستانی رجالاته. خب کی همونی هست ببر پرسیاری که. کیسه من لمالی خو ما هستم به پرسیارتی که دراوسه کم ناتوانی کاریګری هبه لسر جیانو لسر دابونریتی نو خانواده کی خوم نو مالکی من والله ما ګر من خو می همالم که دراوسه کم مجبور بیت ام بس ما کاری استوی بونو منا حکومت نیا بر پرسانی ګورنیا ام پرسانی ګور کم بلاو کنه اخوین دل بونګه حکومت له هیجه او حکومت تو ناتوانی حکومت زمانی کو دیره قدغه ناتوانی زمانی کو دی در رسمی بخوین دت د مکتبه کانه ابي چوار گنجو کاک فرزاد چوار روشن بیره وو کاک فرزاد حاصل بم کاره خلقان روشن بیر که خمنالی منالانی گوندکان برو پیان بله اما خوندنی کردی اما زمانی هورامی اما کلتور و کلپوری امه ابی اما دفاعی دو کن هر زمانی پیری شالیار که سر تاکی یکمین برنامه که دست بیکا با منال دست بیکا زیره که پیری شالیار ده چی هبو لما بو که منالی هینا و کردیتی به یکمین فیگری کارکی بو چی؟ بو اوی امنالا لزین یا بمینی تو که صدان صالح تلك تا امري او رجل امري ام زمانا شيرين بلاي ام دابونا دي تكلا ناوشي هرامانا هي لطواوي دنيا وخلق دي بسري شيرين تلك على برچاوي پيري شاليار پيري شاليار يعني پير شاليار پير شاليار يكي تاني پير شاليار طبعا بابس فالاري فرزاد كرداي دل چي بطو بخشي والا نكر بمن تو من پرسار لطو اقم بخش با اينكي قراتر بلن كرداي دل با ملتی کرد شخصیتی کی بخشی و کو ملتک. بو خم شخصی حقیقت با خانیش من عاد که روز بیت میتونم لگل همو پرسکانی کردستان کوب مگرانی بخوینم. یعنی هلی کی باش و کوب هلی کی؟ بله. بله. او کرده دل اوی خلقاند. دوای او میدانه کی باز کرد که میتونم خدمت کنم. میدانه کی باز کرد بی غلوغش بی جوازی. که من میتونم او شتکه هست که لوجود مایه بتوانم به باشتن شیو پیشکش کنم. حقیقت هیچ لعنتی سیاسی نتوانی کرد کوکات و بلام کرد عدل کردی. چون هنر له همش تگورتره سیاست له همش تی. زور باشه. او کرانه که لبی پیشکشت کرد و ویری لونه کرد و تو کویان کی تو لد دوتی. آلبوم که یعنی کاری بود که بشه از کیتر. بله ولی کم کرد نو تو لعخم. بلام اتتا وقت نبود که دستیانی بکنم. باشین یکی تر موسیقی هم بکنم بلام لایخون کن کنون تو وکو ارشیوک و با کات نیا سرقالی چی تری تو؟ والا سرقالی خویندن بوم لدانیشگا تر سرقالی البوم اکی چون کارهای اکی تر سرقالی روشتن نام؟ سرقالی روشتن نام خوال الی ادبون اگل خوام بیتو نام کرو لش ساق بیان چینی لای گرانی چی تر؟ قسمت هم مصر چاو دی فرم
دنگ خوش به سپاس با هاوریان جوابی نو سر تسبیح کمان بیم او با تو مش تسبیحی بیه نه اوی او نه اوی تو اما من هنه این مام سیاور هرامیه رضا خوار رضا رحمتی خوالی سر بی کراکه دار پیم که کلیپکی فروانا هنه بکم سالی بکم بیم نو پی بمو دانی کشتن باید من لبرنامه این مگزینه طبعا که این کس بیا باشه با بیم سرکار و پروژه کانت حقیقت پروژه کانی من با اینک بلیم سختیه برم لپکار که ایمنا باید او که من فکره که گورمه برنامه که پنج سالم بود لامس اینه توابو برنامه کی پنج سالم دانه اون برنامه پنج ساله حقیقت پشتیوانی که هنریم گرک یعنی کسانی که شارزای موسیقی وکو کاک رباز کسانی که دلسوزن و خوشیان او حس و حالی هرمیانه هی دان یک به یک کارکانم پلان بودن اون پلانی آلبوم هی پلانی کاری تازم هی بلام لازمه بو که حقیقت بتوانیم لگل کسانی که هم فکری بکم مشاوره بگرم مشورت بکم که بتوانم ایشه که این حقیقت هیچ ایشه به کم کردی نبی بلا کم کردی کم ده و بتوانم تا استن نبو یعنی او کسانه؟ والا کسانی که با مصار اصلانی کم کار که البوم لایتی الگرو روز و خوشه ایسی موهه با مصار کهوی فخی زاده و هر و ما مصار رباس هم کسی کسی فعلا عطونه تا میدن بلام بتر او نمیش و کورا چون پنیل ما حزه کم زوگ هرمانه کار کم کم جار وقت وای زخت کم سر حقیقت ایسه بیشم که اکره باز که لگرا دوای لیبرنی لیکم اما دتا دو مانگه لگرا بوم زور نراحتم کردوه شاید بیشم از عجم کردوه لگرا چای ما چکم و امیدوارم که بگاری خوی بم بخشه او زنی که من چنه بوم گرینگ کار جوان بکره تو و کاری تازه بکنم من زور حال دادم با کاری تازه. چی؟ چیله؟ اле پیوند کی رود؟ اول ویو. تنی نمی‌آم. پیوند نشمو. من تو بوجانی تو. دست خوش به ایوان کاری باشتر. بله. و تایبتی جو ماوی که چیته تراغ به ایوان کاری باشتر ببینیم. انشالله که بتوانم کاری بله استی. می شخصیتی ملت کم آبیت، زور گرینگا که کار بکن که او حقیقت او چالکی فرنگیتی آبیت من دوای کرده ایدال، اما سه بامی برهم پروانه بود یکم برهم بود جینگا بود، لگال که وکو به سناریو که درست کرد و سیاچمانه بود درستم کرد دوای او گرانیک بود وکو ارکینه تذیی بود حلبجا و گرانیکی شاد پروانه، انشالله بتوانم کار بکنم. کلاستی لذت کم همیت لگر رو دست خوشی او کسانه کم که یارمتی میان داره به تعبت کورسات حقیقت آمی دنی بوم خو خاندوه مدیری کورسات هر واحد جنابت لالوکیان و همه او رفیقانه که حقیقت من وکو خانواده خم من یان چوزانم یعنی کار کردیان کاره که بتوانم ملب کم یعنی لعناو هنی هنریا هنیم پی بخشیم وزیان پی بخشیم و کاتوابو ناراحت مهر جنابت زحمت کشاوه دست خوش بی سپاس تکم لبر چاو مایه هرچی خواهم با مرحمت زیاب ایشالا که بد لگرش حزکم دست خوشی خانواده کم کم رویستم لکوتای لی ورگرم بله فهم چیه بوده که زوزو آگم لیا ساکنو والا دایکم کسی بو که حقیقت لمنالی فیری گرانی کردم من استا گرانی 20 سالی پیشم هی که به شعر دایکم با او فیری کردم لگر دستی من چکم هم دایکم هم باکم هم هموی بخانه وادم شاید همیشه من و تو ما هنرمند بخو خب بنمالی واقعا وکو درده که چون بنمالی هیچ خوشی کلی نبینن همیشه لناو نیه لنمالا و همیشه زختی لسر و اشیاء بنمالا او انرژی منفیه لی بگرن که بتوانه بجوات نشی و پشکش کرد. لگر از خوشی خانواده کم کم و همو او رفیق خانمه که لگر من معنی بون هم لی رجلاد و لگر بتابت دوستی عزیزم کاک سلمان و کاک شاه و کاک همین حقیقت که سنایه بون که
وکو برا وکو لگل نبود. دست خوش بیه. دست خوش بیه. زور با کوتیج دو پروژه برستن چی برد؟ ده تو. و تی برد بو آرامانی. من دو پروژه من خیلی که دوست کردنی کراسی کی کردیم با جلو برگ کردیکانی هر چهار پاچی کردوسان ل صاحشته پروژه کم تعاوو صاحب بیسی ما باشیم سپانسری کی بلاش آگرم که اما بکنم با کراسی کو بیخم همون موزخانه کانی دنیای ایک هک ناصر برستم و کو گروپی فوتوگرافرانی گلا اوکات سرقالی و اینگرتین و دکومنت کردینی همو شوینه کانی کردستان ایسا گشتن بچی؟ ایسا هر خریکین همو مانگه هم گروپ همان هیا خوشبختانه لهمو شارکانی کردستان اندام هیا بم نزیکانه پیشنگایگی فوتوگرافی اکی نوا و زایدن هر خریکین هر مانگه و گشت اکین با ناوچه که کردستان هر مانگه و ناوچه که کردستان دکومنت اکین او جکره با پروژه اک بناوی کردستانی باشورو اکره با البومی که جوانو دکتب خانه کنه ادري بخ من كاره بس انا خوش سكو تو بس بيو تو تسبيح حكي تو بمن بينا كان زور بخير من سواز بو احمد بونتا بس انا مدينيا هنرمند گورانی به ناصر علی خیر فوتوگرافر دوباره بخیر من سواز بو احمد بونتا بس انا خوش بیم رن میوزیسین انو گروپی الپارکی انو سیاچمانه دست خوش اند یکم با کوتابر همی کاگا فرزاد کوتایبا پروگرامی مشی کورسد ماگازین یعنی کاتش خوش بو حمله خاطر لگل هیچ کس نواشو اکن عزیز و فرها و عدرانی و دل نه یه بخوان نقشیشی نه اکن لیلا نروسه و انکه و دل نه یه بخواد دکره زند از وای کن عزیز ور جگان اسنی و دلی یکی الماز نروی ها فرهاد دیوی و آشی و دلی یکی الماز نروی کن عزیز دیوی و آشی اینجا فراسی سیز کرد یه آمد ورد بخلنگه و اکا واری و یه بخوا کافر نکیسو و اکنا لالو اقیس خیدلی و ادا واری و یه بخوا کافر نکیسو اکنا عمل برد جفاو دی و اغدا و عری و ازا کافر کافیر اکنا عزیز ظالمه و ازا و علمه یا بخوا در داری توم اکنا عمل برد تا کفی و انا و علمه نعمل برد تا کبی و انا و علمه ایجا درد در کتن اکنا عزیز درد وی و آشه و ارو یه بخوابی درد مپرسو اکنا علال و درد شی و آشه و انو یا بین درد ما پرسو اکنا عزیز درد آشی و آشی و نو اینجا درد من گیرتن اکنا من برد باش خیده و اردا و نو یا بخوا لخمانی حکیم و من برد لیم سرگه و اردا يا لخماني حكيم كنا من برد اللي مسرقه وارده وانا هو بس كشتاب